بە ئامادەکردن و بەخوێندنەکە فەرمی ژە ئالیە ڕێڤەبریە فاکولتەیە هونەری یا باجارە ئێسنێ کۆمەکێ ژە شێوەکار نیگارکێش و فۆتۆگرافن کورد و عەرەبێن ژە سووریێ ساڵۆنە پێشەنگەها باژێر بە تابلۆ شێوە وێنە و کارین خوێ یێن تایبەت خەملاندن لە گۆری کەسێن ئامادەکار ئەف پێشەنگەه وەکە کۆپریەکە چاندێ دە ناوبەرە گەلێن سووریێ و یێ ئەڵماندە هاتیە ئەلدارخستن ژێبەر گوتی کلیامە بە هەنێک کەسێن سووری رە هەبوون یەکی ژوان خوێست کو ئەم بڤیکاری بە ئالیکاریا شێوەرمەندێن سووری رابن و ئەم کار بن گرێدانەکێ بە خوێندەکارین مەرە ئاوا بکن وەک کرێمان ئەف تیشتێکی ناوخۆییە لە سەرانسەری جیهانێ هەروەها لە سووریێژی هونەرەکە باڵکێش هەیە مە بە کێفخۆشی ئەڤ یەک شۆپاند و دیت دی پیشنگه هیده کارین صالح نمر، علی حموتو، ولاد بکر، هوزان عبدو، خضر عبدالکریم و محمد عجول کو حموج سوریه نه هاتن پیشکش کرن. خضر عبدالکریم هنرمند شیوکار یک و هفت سال ججیان خوید زندان رژیم اسد بوراندن. پروژه خویالنگان پیشکش کرد. از حبس سالات حبسی دمام قواعد شروع خلقی دخستن جوان دیشاندن و قلق در باجی برینه وان و ند کردن او نگایا تلفی عصابه و آد دواجی از پشتی دمک ممو عناج برنگی خودیت از بیت شعری و آسس یا از هاتبم طبعا منع کردن سفر جندری سوری 35 سال تقریبا یعنی از نگه مگردایی بوش برولوژی معرضا آیا کمینی آگ سر نگاه چکر شامی ناوی اقدام تجوب العالم بو مگو ویل نگه تابلو هم ویل عالمی بگرن و وازانکا از مپیکانی جه پنابری جی دوی پیشنگه ده بالکش بو فوتوگرافێکی جوان ژە سووریێ ڕیا پەنابەران و ڕەوشە وان ئا دژوار هەروەها ڕەوشە خەلکی وڵاتی خۆی ژە بەشداران ڕێ دیار کرد نحن مجموعة من الفنانين السوريين عرب وأكراد عم نأكد على أم وك كومك هنرمندان جو كرد و عربي سوريا دخوازن تكز بكن كو تاكريا ما دي هر دم هبه و أو جي دريا هنري ديا أم دخوازن بيجن كو شركي نافخوي دناف برا مدى تنية فنحن عم نأكد للألمان وللمجتمع الأوروبي أنه نحن ما عنا أو لا يوجد أي حرب أهلية تێزانین کۆ هەژمارەکە مەزنج و هونەرمەندین شێوەکار ژە سووریێ نەچار مابوون و بەرێ خۆمینە گەلەکان دان ئەڵمانیایێ دا هونەرە خۆی جارەکە دن بەردەوام بکەن هونەرمەندین شێوەکار چ کورد چ عەرەب کۆ ژە خەلکی سووریێنە ئیرۆ لڤێ دەرێ دیکاری بوون ئێش و ئازارین وڵاتی خۆی بگهینن ئەڵمانان دریا وێ هونەرە خۆی یاخەمیینرە مەکسیم عیسا ئۆریێنت نیوز ئێسن